کاتت هم باش خوشکو برانی و ریز خدایی چه خوشکر نبینم همون بخیر بینجارشتر بو مکتبی سیاسی اشت نشتمانی خوشحالین او رو کلیره لم بارگایا هجوازی لا برز که دکتر بشیر خلیل دکین جگری سرک پرلمانی عراقی فدرال لگل وفدی لگل دا که لفرکسیون کانی کردستانی که کاتون لگفتو کان من اما همیشه تأشید من لسر او کرده و که برزیان باشترین اختیار بون بو کارا و لهمان کاتیش دا شارزای و پسپوری و پیوند کمالایتی کانی اکید هم یارمتی فراکسیون جیاجی کانی کردستانی دادا هم رالی پیوندی لگا فراکسیون جیاجی کانی عراقی به هستر دکا لهمان کات دا پیمایا هنگاوی یکمیان که ایجابی کن باز کن او بو که لگفتگو لسر میزانی عراق قانون میزانی عراق به یک دنگ و یک رنگ توانیان گرانکاری که بس دابین که تا رده ایچی زور لخزمت خلچی کلیتانا اگر همو آرزوکان ایجنون بلان بشه چی زوری آرزوکان تحقیق بون لو آنوساتی پیکو ایشکردنی لان سیاسی کن بو پیکنانی حکومتی هریم اكيد ام تيمي كلا بغداهن دبنا بحكم بيواندي باشي نيوان خويانو تحقيق كردني سركوتني مكسبي زياتر بو هريمي كردستان دبنا هويني برو پیش بردني ام پروسي ايرش بو بيكناني حكومتي هريمو بو نهيشتني ام آلوزي كلا هريمي كردستان اما هريمي كردستان اكيد يچگلا سنگرکاني كزور بهزن بنسبت ايما پارلمانی فدرال العراق و پارلمانی فدرال العراق زور مهمه زور زور مهمه چاورین که انده مکانی پارلمانی هر کردستان وکو جندی مکلف چاورین به جمعه و خمیس که دیو بینه و با کمینن بو اوی لگر پارلمان تارکانی پارزگاکانی تر ریک کون هاریکاری یک تک کون چکون اما اکثریت دین لپارلمان پنجاوارد اندامین اگر لعنکان تر هاوکاری من نکن پشتیوانی من نکن رنگ لهم بریارکان پی من سرکوتو نبی زیگه لوش ایما لوی نک احزابین برکو نوی نری مکونی دومین لعراق مکونی دوم لعراق و مکونی کردی با حکمی جغرافیه با حکمی تاریخ با حکمی خباتی دجایتی دکتاتور و رگس پرستکانی رابردو لحکم رانکان دبی حسی هبی لهمو سرکوتنگ و تایبتی چون حسی من هبو لشار داعش و بسرکوتوی انجام من دا او هاش حسی من دبی لخیرات عراق و ایش ایجابی کن با مفهومه با امیدی سرکوتنی گورتر با امیدی پیکو ایش کردنی زیادت جاریشتر دکتر بخیرات دن نکن بخیرات همو اولان دکن خیلان دکن ایوادارم سرکوتو دون جاریش که بخیر بین درست پس بلای خواهی گورو مهربان امرو ایما دستمان کرد به زنجیر سردانیک بولان سیاسی کانی کردستان دستمان پی کرد به مکتب سیاسی کومال اسلامی و استاش لمکتب سیاسی اچیتی نشتیمانی کردستانی لحولیر و لپاش ایرش به نیازی سردانی مکتب سیاسی یک گرتوی اسلامی بکین و در راجعین ده هاتوش ده لا نکانی ترکه معاون آنی لسلیمانی، آنی که لیرن. آماده لو سردانانه آواه که اما نوینری ملتی کردین لبغداد، اما وکو جیگری سرودی پارلمانی عراق و لگل سروکو اندامانی فاکشن کردستانی کان لهول داین باوی پیوندی چی باش لگل لان عراقی کان دروز بکین. سلیانی شیعات، سلیانی سنّه. و آوا وادخوازه اما پیشتر لگل لعنه کانی خوامان لگل لعنه کردستانی کان پیوندی کان به هز بکین و آلوگوری بیرورا بکین لبر آوا اما لبی لبغداد پیویسی من باوده بیه که بزنین لعنه کردستانی کان و حزب کان چون بیر دکنوا و سیاستیان چونه و برنامهان چونه تا اما لبی توشی احرازیت نبین لسر او اساس ایما کار بکین و ببیتا یک کار و هروها لانه سیاسی کانش لکردستان
پیویسیان بەوە هەیە کە بزانن لە ناو پەرلەمانی کوردستان لە ناو پەرلەمانی عێراق چ دەگوزەرێ و لایەنە سیاسەکانی عێراق چۆن بیر دەکەنەوە. ئێمە پەیوەندیمان لەگەڵ ئەوان چۆنە بۆ ئەوەی ئەوانیش لێرە سیاسەتەکانی خوان و پەیوەندیەکانی لەگەڵ لایەنە عێراقیەکان بەو شێوە دابڕێژنەوە. هاتنی ئێمە و سەردانەکانی ئێمە دوو ئامانجی سەرەکی هەیە. ئامانجی یەکەم ئەوەیە کە پەیوەندی و لینک لە نێوان پەرلەمانی عێراق و لە نێوان لایەنە کوردستانیەکان بەهێزتر بکەین و ئاگامان لێک بێ و گوێمان لەبیر و بۆچوونەکانیان بێ. دووهەم ئامانجمان ئەوەیە کە ئێمە پەیامێکمان بۆیان هێناوە. ئەو پەیامەش ئەوەیە بۆ ئەوەی ئێمە لەوێ بەهێز بین لە بەغدا بتوانین مافەکان وەدەست بێنین و داکۆچی لە هەموو مافەڕاوەکانی میلەتی کورد و هەرێمی کوردستان بکەین. پێویستیمان بە پشتگیری ئەوان هەیە لێرە و پێویستیمان بەوەیە کە لایەنەکان لە کوردستان لێک نزیک ببنەوە، تەنسیق و هەماهەنگی لە نێوانیاندا هەبێ، لێک تێگەیشتن لە نێوانیان هەبێ، چەند لە کوردستان لێک تێگەیشتن لە نێوان لایەنە سیاسییەکان و یەک ڕیزی هەبێ، ئەوەندە ئێمە لە بەغدا بەهێز دەبین، چونکە ئەم پەیوەندی ڕەنگ دەداتەوە لەسەر بەغدا و کاری ئێمە لە بەغدا ئاسانتر دەبێ. ئێمە چوار ساڵ لە بەغدا دەمێنینەوە، لەوانەیە زۆر شتەی دێتە پێش، مەسلەی نەوت و گاز دێتە پێش، مەسلەی مادەی سەد و چل دێتە پێشێ، مەسلەی ناوچە دابڕێنراوەکان دێتە پێش، مەسلەی زۆر سیاسی و نیشتیمانی و نەتەوەیی و ئابووری دێتە پێش. ئێمە زۆر پێویستیمان بەوەیە کە ئەو تەنسیقا لەگەڵ لایەنە سیاسییەکانماندا ببێ. لەبەر ئەوە ئەم سەردانانەمان دەست پێکردیەوە بەخۆشحاڵیەوە لەو دوو شوێنەی کە ئەمڕۆ سەدارمان کرد، چ لای کۆمەڵی ئیسلامی، چ لەلایەن برایان لە یەکێتی نیشتیمانی کوردستان، پشتگیریەکی زۆر بەهێزمان بینی بۆ ئەو بۆچوونانەی ئێمە و پشتگیریان کردین و بەڵێنی ئەوەیاندا کە زیاتر و زیاتر لەگەڵمان بن و پشتگیریمان بکەن و هەمووش بەڵێنیاندا کە بەقەدەر توانای خۆیان لە هەوڵی ئەوەدا بن کە یەک ڕیزی نێو ماڵی کورد بپارێزن و تەنسیق لە نێوان خۆیان زیاد بکەن بۆ ئەوەی ئێمەش لەوێ کار و ئیشمان ئاسانتر بێت. زۆر سوپاس.